ئەی خوایە گیان، من ئەوە فکرمە لە چۆلەکان گوناحە، تۆش فکر ئێمە بێ، ئێمەش چۆلەکەی تویر. خوایە ڕەحمان لێ بکەیە، نەپاڕینەوە لە خوا، بەخوا دینمان لە بیرەچێتەوە. علیکم، چۆنن؟ رحمة الله وبركاته. چیتان کرد ئەمڕۆ لێرە دایە گیان؟ والله هاتوم دوعا و نزا بکەم لای ئەو خوایە دەستمان نەگێڕێتەوە بە بەتاڵی. أرحم الراحمين رحمة عليك وأنت الغني المغني، نحن فقراء إليك يا أرحم الراحمين، اغثنا يا رب العالمين، اغثنا يا رب العالمين، اغثنا يا رب العالمين، وأنت أرحم الراحمين، نحن فقراء وأنت غني المغني يا رب العالمين، وأنت أكرم الأكرمين. بۆ دڵە پەڕە؟ دڵم پڕە یا رب العالمین، خوایە ڕەحم بکە کە ئەو مناڵانەمە بیها ئەم دیە یا رب العالمین. خوا ڕەحم بکە، ئاسوودەی بکە لە هەموو یا رب، لە جوانەکانمان، لە پیرەکانمان. خۆمیش نەخۆشم نەختێ، خوا ڕەحم لێ بکە یا رب، ئاسوودەی بکە یا العالمین لێمان یا رب العالمین، بە ڕەحمێ بە ئاسانی بۆمان پڕکاتەوە لە خۆشەویستی خوایە و لە تەمەشای ئاوا مناڵان دەکەم و ئاوا ڕەحمی خوا ئیسلامان بە قەوەتە، دڵم تەمەشا ئەکەم پڕە، الحەمدلله و شکر یا رب العالمین. لە ئەوەی کە لە بیرەوەری تۆیا بێت ساڵان لەم کاتەیە، واتە با بڵین مانگی 11، مانگ دەمان بەڕێ کرد، لەم کاتەیە باران ئەباری؟ جار بۆ باران ئەباریوە، جار بۆ نەباریوە، لە ڕەحمەتی خوا هین نەبوون، هەر لە کاتی زوویشەوە باران بووە و جار هەیە بارانش نەبووە. باشە، جەوەکەی سارد ئەبوو یا وەکو ئێستا ئەبوو؟ جار هەیە وەها بوو، جار هەیە ساردتر بووە، ئەمە هەر بووە ڕۆڵە، لە ڕەحمەتی خوا هین نەبین ئێمە. ئەم کارە هەر بووە لە زمانی پێغەمبەر صلی الله علیه وسلم، ئەم ئیشە هەر بووە، جار بووە باران نەبووە، جار بووە بۆ ئاوانە. هەر دایک و باوکانی جار هەیە لە مناڵی خۆیان عاجزەبوون، خوایش بۆ ئیمتحان ئەمانەمان بۆ دائەنێت، هەموو شتێکمان بۆ دانێ، ئەڵێ بزانم ئومەتی ئیسلام بە ڕەحمە، بزانم سوننەتەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەچن بە ڕێگاوە، بزانم دیانەتیان ماوە. ئەبێ خوا ڕووی لە خوا بکەین، خوا حەزەکە دوعای بۆ بکەین. خوا وتیە دعونی ئەستەجیبە لەکم. ئەی ئێمە ئەگەر خوا ئەگەر شتێکی وەها نەکات و نەپاڕینەوە لە خوا، بەخوا دینمان لە بیرەچێتەوە. باشە، ئەوەی ئەمڕۆ دوعا کرا، نوێژ کرا، ئینشەڵڵا خواش وەڵامی دوعا و نزاکان هەیەتەوە. ئینشەڵڵا، ئینشەڵڵا بە جەلالەتی خۆی هو قادر على كل شيء. ساڵ هەبووە کە کێشەکە زۆر زۆر سار بوو بێت و بیرێ بێت، ساڵێ بووە لە مانگی 11؟ نازانم چ ساڵێ بووە، بەس ئەزانم هەر بووە، ئەم کارە هەر بووە. هەر پێغەمبەر صلی الله علیه وسلم جاران لە لادیەکان کە ئەمە نەدڵیان پاک بوو، ئەیان وت سەبرمان لێ بکە با بڕین سەری غراز شتەکانمان بینەوە. ئەمە دڵیان پاک بووە وتێتی، یعنی ئەوە دڵیان پاک بووە وتێتی ئێستا ئەڕۆین هەتا یەینەوە باران نەبێ، با سەری غەرازەکان بنینەوە، سەری شتەکانمان بنینەوە. سبحان الله، خوا بە دڵپاکی خۆیان داوێ پێیان. دەی ئێستا الله بە دڵپاکی خۆمان ئەو مناڵانە هاتوون، ئەگەر هیچیش نەزانن ئەم ڕێگەیانە گردوتە سەر هاتوون، پەشیمانمان نەکەیتەوە الله. لە کاتی زستان و سەرمایە خواردن چیتان لێنە کاتە؟ چیمان لێنا؟ دۆینەمان لێنا، الحەمدلله و شکر، ساوەرمان لێناوە، لە خوا بەزیای بێ. یعنی قناعەت بوو، قناعەت بوو ڕۆڵە. گۆشت و مریشک و قەل و قاز و ئەمانە؟ ئەوانە ئەگەر وایە میوانمان وایە ئەوە زۆرتر لێیانە. بەس لە کاتی میوانەوە. لە کاتی میوان شتی گەورە ئەکریا، لە کاتی میوان سەربڕینی حیوانە کریا، ئەکرامی میوانە کریا. میوان زۆر عەزیز بوو، عەزیزە لای خوا عەزیز بوو، لای کە میوان بەهاتایە ئەوانەیە نەکریا. ئەم کاتی ڕۆژەکان هەرچی وایە قناعەتمان نەکرد ئەمان خوارد. ترخێنە و گەنمەکوتەوە ئەمانەشتان لێنا؟ ئەی ئەوانمانش لێ ئەنا. ترشار هەناریان وشکە کردە، وایان کردە ترشا و ئەوانیان لێنا. من کاتی من ئەوانە نەبووە، من خۆم لە نەحیەی قۆرەتوو لە پەرستخان لەدایک بوومە، زۆر دەمێکیش لە جەولا بوومە، ئەو دەچوومە بۆ بەغا، 35 ساڵش لە بەغا بوومە. ئەمجا لە دوای سقوتەکەش پێش ئەوە بە 7 ساڵ لە کەلار بوومە، هاتوومەتە لە دوای سقوتەکە ئەلێرام، الحەمدلله و شکر بە هەموو شتێ قەناعەتمان کردی. یەخوا لە شتا ئەبێ ساڵ بێت. هەموو شتێ ئیستا بەسەر پێی قەناعەت بکە، ناڕازی نەبێت. الحەمدلله و شکر. من ئەڵێم ئەم سفرەیە دایەخرێت، ئەمە سفرەی قەتع ڕزقە، لوولە ئەکرێ. ڕۆڵە لە تەک هینەکان ئەکرێتە هینەوە نە پشیلە خێری لێ دینێ نە شتێکی خێری لێ دینێ بەخوا ئەم سفرەیە قطعانی ڕستە بۆ بۆ بالەوە ڕوشت ئە ئیسەیش لە ماڵەوە دانیشم لەوێ وردە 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 نان وردە ئەکەم برنجەکەکەم و لە جێ پەنایە دانم بۆ چۆلەکەکان ئەی خوایە گیان من ئەوە فکرمە لە چۆلە کان گوناحە تۆش فکر ئێمە بێ ئێمەش چۆلەکەی تویر خوایە ڕەحمان لێ بکەیە بە ڕەحمەتی خۆی یاخوا بێوەی بی یا ڕەب سێ کەڕەت ماڵی خۆم کردووە یا ڕەب العالم بە پێی خۆم ئەوەنە خوا توانام بداتێ بەس حەجەکەم بۆ نە بۆ دەرناچێ بۆ دەرنەچۆ تا بۆ ئێستا دەرنەچوو هەتا ئیسا ئەمرەکەم ئاوای لێ هاتووە نووسیم وتیان ساڵێک هینترم ئا موالیدی 55م بەس داوای ئەکەم نووسیم بادە 2015 دوو کەڕەت لەیرا لە سلێمانی نووسومە داوەکەم دەرنەچووە. دەی ئیشەڵا وەشە بە نسیبە بێ و ئیشەڵا ئەی بە دیداری شا دەبی. لە خوا بێبەشم نەکە لە حەجی کوبرا. دەستەکانت خۆش بێ. یا.